چوارەم عیلاج خۆگرتنەوە لە توندوتیژی و توندڕەوی. بۆ خۆت ئیلتیزامێکی باشت پابەندیەکی باشت بە ئیسلامەکەوە هەبێ. گوێ بە قسەی خەڵک مەدە کە بڵێن توندڕەوی. چونکە ئێستا خەڵک هەر پێمان ئەڵێت توندڕەو. باسی هەرچی شتێک بکەن هەر ڕنی ئیسلامەتیەکە ئەڵێ توندڕەوی. دەڵێ وەڵا فڵان کەس نوێژەکە ماشەڵا نوێژەکانی بە جەماعەتەکە با کورە زۆر توندڕەوە. وەڵا ماشەڵا سیواکی پێ و ڕیشی هێشتۆتەوە با زۆر توندڕەوە نایناسی. هەر التزامیشی وەکو التزامی ئەو یاوەرانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام هەروەکو مسلمانانی تر پابەندبوونی شەرعە بەڵام ئا ئەمە قیاسی توندڕەویە لە چاو ئەو هەموو مرتد و مەلعون و نوێژنەکەر و فاسق و مجریمەی کە شەو و ڕۆژ شەڕ بەرامبەر بە خوای پەروەردگار ڕائەگەیەنێ. ئەمە بە تەئکید توندڕەو دیارە. ئەنجا توندڕەوێتی بووە بە جنێو بە مسلمان بۆی دایمە سەرزەنشتی کەن دایمە بەسەری بکێشنەوە سەرکۆنەی بکەن وەڵا تۆ توندڕەوی. توندڕەوی مەبە بەو شەرع بە سیفەتی شەرع بەڵام ئەمەی خەڵک پێی ئەڵێ توندڕەوی تا ئاخر لوتکەی توندڕەو بەتیایە ئەمە پابەندبوونە بە دینەکەتەوە بەڵام وەکو شەرع و دینەکە بە پێناسەی دینەکە توندڕەو مەبە سوننەت لە خۆشت و لە خەڵکی تر مەکە بە فەرز کە دوایی نەتوانی خۆشت ناتوانی ئەوانی تریش ناتوانن ئەدای ئەو مەسولیاتەی خۆیان بەو شێوەی تۆ بکەن. لەبەرئەوە حد الامکان هەوڵی ئەوە بدە کە ببورە. حد الامکان محاولەی ئەوە بکە کە بەو شێوەیە بی کە شەرع داوای کردو دیندارێتیەکەت بەو شێوەیە ڕاگرە. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەفەرموێ لە صحیح مسلمە علیکم من الاعمال ما تطیقون خەڵکینە ئەوەندەی بۆتان ئەکرێ خواپەرستی بکەن، ئەوەندەی بۆتان ئەکرێ عیلم وەرگرن، ئەوەندەی بۆتان ئەکرێ جیهادەکە بکەن، ئەوەندەی بۆتان ئەکرێ کاری ئیسلامی ئەنجام بدەن. فإن اللە لا یمل حتی تملوا خوای پەروەردگار مەلەل نایگرێ، بێزار نابێ هەتا ئێوە خۆتان بێزارەبن و مەلەلتان گرێ. وأحب العمل الی اللە ما دوم علیه وان قل. ئەو ئیشەش کە خوای پەروەردگار خۆشی ئەوێ کە خۆشەویسترین کار بێ لە لای خوای گەورە ئەوەیانە کە بەردەوامی تێدایە با کەمیش بێ. هەموو ئەبینین ئەو یاوەرە بەڕێزانە عیبادەتەکانیشیان زۆر کردووە بەڵام کە سەیری دونیاشیانەکەی چەند ڕەنجی دونیاییشیان بە بەرهەم بووە تیجارەتیان کاری کۆشک و بینایان ئیدارەی دەوڵەت و ئاڕاستەی کۆمەڵگە و بیناکردنی شارستانێتی هەموویان گەیاندووە هەموویان کردووە. لەبەرئەوە ئەبینین کە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سلام وای فێر کردبوون هەر کامێکیان کە دەستی بدایەتە ئیشێک بە جدی ئەیکرد، چونکە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سلام ئەیفەرموو هەر کەسێکتان کارێکی گرتە دەست با فلیتقنه با بە جدی بیکا و زۆر چاک و ڕێک و پێکی بکا. ئێمە پێویستە لێرە یاداوەریە بکەین لە کە هۆشداریانە لە لەوەی کە نەکەویتە توندوتیژی، ئەویش ئەوەیە کە مەعنای وا نیە بەرامبەر بە کوفر و شرک و ئیلحاد و بێدینی و دوژمنانی ئیسلام نەکەویتە توندوتیژی، ئەوەیان مەتڵوبە، یا ایها النبی جاهد الکفار والمنافقین واغلظ علیهم، ئەوە بە پێغەمبەری ڕەحمەت ئەفەرموێ واغلظ علیهم توندوتیژ بە بەرامبەریان. بە موسڵمانانیش ئەفەرموێ قاتلوا الذین یلونکم من الکفار ولیجدوا فیکم غلظە. با توندوتیژیشتان تیا ببینن. ئەو توندوتیژیە پێویستە بەرامبەر بە ئەهلی کوفر بێ، ڕەحمەت و نەرمونیانی و بەزەیی پێویستە لە کاتی دەعوە کردن و بەرامبەر بە خەڵکی موسڵمانانی تر، بەرامبەر بە خەڵکی کافری مسالمیش کە تۆ دەعوەیەکەیت و ئەتەوێ بیهێنی بەرەو ئیسلامەتێک. لەبەرئەوە زەروریە دایمە ڕەچاوی ئەوە بکەی کە چۆن ئەم تەوازونە ڕائەگری. تەوحید لە ئیعتیقادمانا یەک خواپەرستی هەبێ، ئنجا ڕەحمەت و بەزەیی لە ڕەفتارمانا نەرمونیانی، توندوتیژیش لە ڕووبەڕووبوونەوە و لە مواجەهەی ئەهلی کوفر و بێ دینیە. ئەمە هەیە تەوازونەکەت بۆ ڕائەگرێ. عیباداتەکەی سارد مەبەرەوە لێی، وردەکان سارد مەبەرەوە لێی. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بە صەحابەیەکی فەرموو، یا عبداللە لا تکن مثل فلان کان یقوم اللیل فترک قیام اللیل. لە حەدیسی متفق علیه ئەفەرموێ، هو عبداللە، بە عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص ئەفەرموێ، عەبدوڵڵای کوڕی عەمر یەکێکە لە عەبدوڵڵاکان مەشهورن بە العبادلە الاربعە، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە خۆی و لە باوکی، باپیری کافر بوو، بەڵام عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص دائیمە ناوە برێ. فەرمووی، وەکوو فڵان کەس مەبە کە شەونوێژی ئەکرد و وازی لە شەونوێژ هێنا. ئەبو هورەیرە خوا لێ ڕازی بێ ئەگێڕێتەوە کە پێغەمبەری خوا علیە سڵات وسلام فەرمووی. فإذا نهیتکم عن شیء فاجتنبوه وما امرتکم به فأتوا منه ما استطعتم، ئەفەرمێ ئەگەر بەرهەڵستی شتێکم لێ کردن توخنی مەکەون، کە فەرمانی شتێکیشتان پێ ئەدەم ئەوەندەی بۆتان ئەکرێ بیکەن، ئەوەش ڕەحمەتێکی خوای گەورە کە لەم پێغەمبەرە نازدارە علیە الصلوة والسلام زەرعی کردووە ئەویش بەم شێوە جوانە ڕەفتارەکات. ئەوەی بەرهەڵستیتان لێکەم توخنی مەکەون، چونکە ئەوە ئەتانبا بەرەو گوناحی گەورەتر. ئەوەی فەرمانتان پێ ئەکەم کە بیکەن و چاکەیە، ئەوەندەی بکەن کە ئەتوانن، بۆی بە تەدریج بێنە ناوی.